یکمان دستنوس و بالگنام کن بابتی که گرنگن لهر ولاتی که جهان بید و توابی ام بابتان اتوانن میجوی هر ولاتی لهر لعنه که به یکمان بیگورن لسته به او بشی لنوان زنکوی سلمانی ور و زنکوی جهانا یکمین کنفرانسی نو دولتی میجوی کرد لعنه دستنوس و بالگنام کن دا یکمان برای واچید کتیه دا چندین پروفیسور ور و دکتر با توجینه و با بالگنام کن توانی وانه بجدار بن و چندین گفتگوی کراوش با انجام گنید باسه کوم لسر تایبی روکا کاور و امانجی کانفرنس ک به میوندری زور برایز دکتور امانج حسن کابرز یان ممسای زان کونو ام ایواری له کورسات مگزین میوان دکتور یان سلاو له به ورز باش به زور سپاس بو ایواری و باش سپاس زور بخیر به دکتور با سرتا به خوشا باسه کلا بیروکی به انجام گاندی کانفرنس ک به بیروکی بو چی اگر ته و آیا توان را و ک زورینی او دزنو سو او بلګنا معنی ک بابل او کارتان لسر کون له پیشو تر بردز به بو ک بتوانه کانفرنس ک لم شوی گورو نو دولتی بتوان رک بلین پیشکش بکرت بله سرتا هر کاری کی زانستی که تو انجام مدری لزانکو کانا یا خود هر پروژه کی زانستی اینجا کنفرانس به یا خود توجینوی کی زانستی به لکشه یکو دست پیکا کشه سره کی که استا اما هست من پیکردو یا خود هر دو زانکو هستی پیکردو ایش لوا خود بینی تو که مثلا توجرانی ایما یا میجونو سکانی ایما لجر کاری گری هجمونی تیروانین و بیرکرنوی اوانی تردابون مثلا بلګنامه کان بشوی کی گشتي او کله بردسته هه بلګنامه چی بلګنامه او کسانه ک غیر کوردن یا خود بګشتي روشواد ناسکان بون یا خود کورد ناسکان ک کاریان سر کردو بو دیدی اوان زالبو بسر دیدی میژونو سانی کوردیشا ام خلله وای کردو که هر دو زانکو بیر لو کاتو ک ایج لسر او بکری کله مو دو بلګنامه کانی خو مان زیندو بکری ته او کار لسر ساخ کرنوان بکری وای لبکری ک توجری امش یا بابلی مجنونسانی اما در بعض ببند لجر کاریگری هجمونی اوانی تر دا و تا مثلا لرابر دوا بلگنامه کان هیچن یعنی اوانی که بتایبتی اما بکاریانی بلگنامه ایرانیه بابلین ترکیه یا داشت تو نامی بابلین فرمی او کاتی که بریتانیا کانه امریکا کانه اوان بدی دیاگنوسی وانه بو بر جواندی خویان زور جر رنگ شوین رابی تیش راسته کانی تیا شوین رابی لکاتی که که اما ایج لسر او بلگنامه نبکین اگر تو جریگ یا خود میجونوس اک زور گوریانه به زور بتوانانه بید اکوی تجر کاریگری او سیاستایی او تیروانینی که لرابردو دا اوان ایشا با کردو رنگ داتو لکسایتی ام میجونوس کرده که خوشمانه هما هنگی لنوان دو زنکویا که بکمان چند پروفیسور و دکتوری و کبرست یعنی تیایا اما هما هنگی چون دروس بو و چون کار اول لسر تاوی بلگنامه و دست نوستکانه کنو پیم خوش بیر زنم بنا لسر چلا یعنی که بلگنامه کن او توانی بتانه کار بکن ایا تاوی لعنه کن توانی بتانه او بلگنامه و دست نوستی لسر بدوزنه و یا خود بردست بلنه و کنفرانس که یا خود چند لعنه که دیاری کراوا سرتا زانکو کان پیوستی بو اصل دنیا پیوستی یعنی یک اگل پیداوی سره کان او یک کاری هاو بش بیت کاری هاو پی کوی تیم گروپ یی بشوی کی گشتي جی بای خا و درنجام باش تریج اب دستو هر دو زانکو خوشبختانه که گشتون تو قناعتی که کار پی کو کار لسر انجام دانی کنفرانس چی او هیب کن متابتی میجوی کورد یعنی کار کردن دسر میجوی کورد ل ایوینی دست نوسو بلگنامه کنه به یکی که بابتی چیزو گرینگه که حتی زنکو گیشتونه تو قناعته که بشه یکی تیم به هاو بشی کاری لسر بکن و تراده یکی زوریش اتوانی ملین سرکوتو با بگشتی اما لچارچوی کارکنه توی جرکان خوان آزاد بون چه جور بلگنامه یک بکر دینن گرینگ اویا بلگنامه یکی بابلین رسن به بلگنامه به پیشتر کاری لسر نکرابه و توانی ما هک سو هر یک لتو جرکان بوم بستی خوی بکاری هنا بون مونه هندی کان ایشان لسر و کردو که بلگنا مکان در خری واقعی عبوری او قناغه به که بلگنا مکی تیانو سراواتو بون مونه سم بلگنا من هیا باز لجیانی عبوری کردوسانه که لسته هجده همه چون بو مثلا گروپ پیکات جاوازه کان لچوارچوی او بلگنامه بو من درخه کاته که تو بلگنامه که خوانی تو رک وینه چی جانی عبوری او قناقه بو درخه هیا بابلین بلگنامه سیاسیه لروی کارگیری و لروی کمالایتی و مثلا پیوندی نوان چینو توجکان چون چونی بو پیکات آینه کان چکر مزنی باشه دکتور لیره پرسارکم هیا بگو من چندین سالا لیلن توجران و لیلن مامستانی زنکو کرزور لسر دزنو سکان و کوکرت نوان لسر بلگنا مکان اکره بلام ام کنفرانس چی جاوستر لوانی تیر یعنی بون لو هولانی که پیشوتر دراون
اتوانین بلین امه کنفرانس کنفرانسی کی نو دولتیه تنها توجری کورد بابلین تیدا بشدار نیه توجر من ل زوربی ولاتکان دروبرو هه کورد عربا فارس ارمنیتیا تنها توجری ترکمان هه که هاتون در دا بشدار بون بو امه دیدی کی گشکی تر ادا زانستی تر بابلین ایش لسرا وکری نک تنها بابلین توجرانی نو خو شو کی لوکالی ایش لسرا وکن بو به شو کی گشتی اتوانین بلین کاری کی دست جمعیه و تیروانینی غیر کردکانیش لسر میجوی کردو لسر اما لرگی دزنوس سواهنی اخود لرگی نوسینی امنو سرعن خوی عنا و بون دزنوس من هیلوانه هی سده 17 و 16 بید لبشک لموزخانه کانی اسا جیهانه بونی ان هبه و کوپی کانی ان استابتوان ره بهن ره تو اخود زور کاتی کار لسر و بابتانه کراوا ام کنفرانس کار لسر ام بابتانه کد اخود تنها افتو گویا بدل نیایو اما زور بیل توشینو کان کومله بلګنامه نه ناوه لڅوارچوي او بلګنامه نه والو تیوجینو کان نه سیو ګرینګي واخه کې او زور جاری مثلا صحیحه تنها یک دزنوس چې نه ناوه لس دزنوس کا بلین خو نه وي بوک دو شرو وی دزنوس کا کاتو مې جوړ دزنوس کا خاطر او بګشتي او دزنوس کان چې دزنوس به چې بلګنامه فرمي به چې فرق کې له بین دزنوس او بلګنامه کنه مې جوړ دزنوس دیرین تر وگله هی بلگنامه کان بلگنامه زیاتر وسیقی کی رسمیه زیاتر ها طابعی کی فرمیه ل دوای دروز بودی دامو دزگا کانه و بدر دیلا درکو تو بلام دزنو سکانیش به همان شو گرینگی وایخی خویه جگل لم دزنو سو بلگنامه کان اما چن بحثی کشمانه چن ترشینه و اکراو لسر بایخی ارشیفی زاره چی مثلا هندیک معلومات هي هندی زانیاری ذهنی هي هشت على ذهنی انسان کان خوانن بابلین نخراو د سر نو سین زار و زار بګومان بهر بازار کی بشوی کی گشتي اما باخی کی زور گرینگی هي لسر آسینی او دولتی جبه تایبتی لم نیو سدی رابر دوال امریکا ولا بریتانیا ولا لزور بی ولاتانی اوروبا ایج لسر و کراو که او ارشیفا لناونه چه اما شبش کی سره چی کا ایشی لسر کرو چن تورجینوی کی امش کم بوده اون تورجینوانه دکتر آوانی کزار و زار بکمان تاوکو است دم او دم هاتون یک تو تورجینو کان من باخی ارشیفی زاره کی به ضبط لسر او بابته لای خوش من اصلا خوشبختانه ایشی لسر کرد مثلا هندی کسی که خوان ذهنی چی زور باشه مثلا بیرو بیری یادواری چی زور بتوانه هي توانه يعني ل 50 سالي رابر دو اشتكاني بين ما وردكاري بابلين رودا وكان بجاري كردو كما سروي كي زور غرينغي نتوي اجتماعي براسي ناكري لدسبشه وخوش بختان اسا لا ناون دي كردستان وكبشكل زانكو اسلاماني اجل سرو كريكا او بابتانه بدوكومنت كري لتشول تشوارچوي اوا چاوپی کوتنا تو مارا کرتو دواتر بلاو کرتو بش دربونی نوستران تجاران کسایتی دیارا کن بو ام کنفرانس تا چنگ رنگ بو و هر وها بابلین او گفتو گو کراویش که هیا و گورینوی بیرورا و گورینوی تاوی زنیاری کنیش بو میجوی کرد اما تا چنگ رنگا خوشبختانه بو ام کنفرانس اما او کو پیشتری جامع جمان پیکر زیاتر لچل چلو چوار توی جنوای سرکی بابلین تقدیم کرده بود ام بابتا با علیتی که زانستی طبعا برای آتش ام کل لجنه کان لجنه زانستی من هم بود که توی جنوای کانی نر بود حسن گنری زانستی اکادمیست کان که 63 کرده زانستی هم بود لطفا چیوی انجام داد که نر داد بود فلتر به فلتریش نکی زور باشه راشون لو شلو چوار توی جنوای بستو 8 بابلین قبول کرده یعنی ما خویل دکتر قبول کرده ابي رتشاوي لاني زانستي كرابي او فعلا ايش لسه بلغنامه كراو ام تيوجينو انا بلغنامي بكار هنا او بو تيوجينو اوكي بابلين امنو صراحه تو بلغنامي ايش لسه بلغنامه كردو ابي منهج بحثي لبرشاو قلت به يعني هم ام ركارانا بابلين سير كراو باشان بو هر يك لتيوجينو كان نراو بو دو تاسه لا حسن جنري زانستي ك بلان لبروفيسور ياري در كم ترنيه باشان رزامه دي لسدراو خراوتنا كوي بينين كومالك ما مصاي زان كوي زور بكمان لاماده بون گفتو كوي كراو هبو امرو بكمان بكمان همو پانيلا كان كاتي شي دياري كراي بو ترخان كراو كي ان شاء الله بانيش سبيش بابلين هبر دوامه به ولا دواي او درگاي گفتو گوشر كراوي همو ما مصا كان همو اماده بوان بميوانه كانو بخوين كاران با تجارانه بوان هي كا گفتوگوي بابت كام كنو سن زو تي بيني خوين لسرو بابت كام كونفرنس كا چيتر لخو گريت اوني من زانياري مهبت كا پيشنگا كي زيره كيش تا كراو تا امانجلا ام پيشنگا زيره كا چي بو چپه مكي هبو
دیار لە پراویزی کۆنفرانسەکەش یەکێک لە برگەکانی تری بریتیە لە خستنە ڕووی پێشنگایەکی دیجیتاڵی بەڵگەنامەیی یعنی هەر کۆمەڵێک با بڵین بەڵگەنامە دانراوە بەڵام بەڵگەنامە ڕەسەنەکە لەوێ داننراوە لە ڕێگەی ئەپلیکیشنێکەوە با بڵین کیو ئاڕێکی بۆ دانراوە هەموو هەرێکە پێشتر کاری زۆر قورسە با بڵین ئەتوە حقی وایە با بڵین لەبەرچاو بگیری ئەو کارە هەرێکە لەو بەڵگەنامانە سکان کراوە لەسەر سایتی زانکۆی سلێمانی با بڵین دابەزێنراوە و معلوماتی بە جوانی لەسەر نووساو بە وردی هەرچی معلوماتەکان با بڵین نووسراوەتەوە لە پێشانگاکە هەرێکە لەو بەڕێزانە ئامادە بووان ئەتوانن بەست لە ڕێگەی پیشاندانی مۆبایلەکانیانەوە تەوان وایفای ئامادەکراوە لێوە بەس ڕسمێکی ئەو کیو ئاڕە بگرێت ئیتر هەموو معلوماتەکە ێتە ناو مۆبایلەکەیەوە تەوان ئەمە بایخێکی زۆر گرنگی هەیە لە بەرنامە ئیشەڵال لە داهاتووە ئەم پێشانگە بخرێتە بنێرێ بۆ خوێندنگەکانیش بۆ یکە ئەوانیش ئیستیفادی لێ بکەن بنێرێ بۆ کۆلێجەکان سوودی لێوەرەگرن لە جیاتیەوەی تۆ هەموو بەڵگەنامە سەرەکیەکە کە زیانی بەرەکەوی ئەگەر تۆ بیهێنێتی و بیگوازی تۆ لە شوێنێک بۆ خۆشێنێک تر لەسەر سایتی زانکۆ دابەزێنراو تۆ تەنها ئەو کیو ئاڕەکە بڵێ ئەتوانی ئەگوێزینەوە بۆ شوێنەکانی تر وە خەڵکیش ئیستیفادی لێکە معلوماتەکە و وێنەی بەڵگەنامەکە یەتە ناو مۆبایلەکەەوە بەبێ ئەوی کە پێوی خەری بکەیت ئەمەش گرنگێکی تری هەیە تەوان لەم کاتەیە مەسەن تۆ کێشەی تەندروستی هەیە با بڵین ها کۆرۆنا لە ناوناوانە لە جیاتیەوەی کە یەکێکدا بوەستێ بە دیار وێنەیەکەوە بە دەستنووسێکەوە بەڵگەنامەیەکەوە پێنج دەقەیەک کە کاتی ئێوە قەرباڵکێک دروست دەبێ هەر بەبێ ئەوی بوەستی یەکسەر یەک وێنەیەکی ەگریت و ئەڕۆیت و دوای هەموو معلوماتەکە یەتەلای یەتەلای خۆ زۆر باشە دکتۆر ئەمە پرسیاری ئەوەش بکەم ئێمە ناوەندەکانی توێژینەوە و هەروە لێکۆڵینەوەمان بۆم بابەتانە هەیە و چەندین دەستنووسیش هەیە تا چەند ئێوە کارتان لەسەر ئەم بابەتە کردووە لەم کۆنفرانسەیە بۆ نمونە بتوانن سوود لەو ناوەندانە وەربگرن سوود لەو کەسایەتیانە وەربگرن و بتوانن بۆ نە زۆر کاتێ ئەم دەستنووسانە مێژوی وڵاتێک ئەگۆڕێ لە هەر بابەتێکا بێ بگومان دەستنووسەکان ئەوەی کە ئاماژەی پێکرێت گرنگترین بابەتن بۆی کە بتوانێت بڵین تاو زانیاری تاو ڕاستت باتێ لەسەر هەر بابەتێک کە تۆ ئەتەوێ تا چەند سوودتان لە ناوەندەکان وەرگرتووە بۆ ئەم کۆنفرانسە خۆی لە ڕاستیە یعنی کۆڵەکەی ئەساسی مێژوونووسی یا با بڵێ نووسینەوەی مێژوو بریتە لە بوونی بەڵگەنامە و دەستنووس سوپای یەکێک لە کەرسە سەرەکیەکانی نووسینەوەی مێژوو بریتە لە بەڵگەنامە تۆ گەر بەڵگەنامێت لەبەردەستانە بێت یعنی تەنانەت ئەو توێژینەوانەی کە زۆرترین بەڵگەنامە و یا دەستنووسی تیا بەکارێنێ بە توێژینەوەیەکی سەرکەوتوو ئەژمارەکرێت چونکامە گرنگی وایخی خۆی هەیە بەداخۆ لە کوردستانە یعنی ناوەندێکی سەرەکی نییە کە بەڵگەنامە و ئەرشیفی نەتەوەی تیا پارێزراو بێت ئەمە یەکێکە لە ئامانجەکانی ئێمە یەکێکە لە ڕاستپاردەکانی ئێمە کە لە داهاتووە دەسەڵاتدارانی کوردستانیا با بڵین زانکۆکان ئیش لەسەرەوە بکەن کە ناوەندێکی بەڵگەنامەیی دروست بکرێت ئێمە ینی بە پێویست ینی شوێنێک نییە تۆ پەنای بۆ بەریت کە بەڵگەنامە دەست بکەوێت تیایدا و بە ئاسانی دەستە بکەوێت چونکە هەندێکیان ئێستا لە ساکردنەوەیان چونکە هەندێک لە بەڵگەنامەکان توان ینی بە کەڵکیەوە نایە تۆ ئێستا دەستکاری بکە یا ئیشی لەسەر بکەیت چونکە هەڵ ئەوشێت یان با بڵین زیانی پێگا پێویستە ناوەندێکی سەرەکی هەبێ ئەگەر چی لێرە و لەوێ هەیە ینی ناڵی نییە بەڵام بە پی پێویست نییە هیوادارین زیاتر ئیشی لەسەر بکرێت ئەو بەڵگەنامانەیە ئەو دەستنووسانەکە هەیە لە ڕێگەی توێژەرەکە خۆی بە ئەرکێکی قورس دەستیەکەوێت زۆر جار پەنابەتە بەر وڵاتان من خۆم بۆ توێژینەوەی دکتۆراکی خۆم ویستمە کە پێویستم پێ بۆ ڕۆشتومەتە شارەکانی تر وڵاتێکی تر لە تورکیا لە ئێران تۆ بێ بەڵگەنامەیەکە دەست بکەوێت ئەوان هەیانە ئێمە تۆزێک دواکەوتوین هیوادارم لە ئایندەدا ئیشی زیاتر لەسەر بکرێت بتوانین ناوەندێکی ئەکادیمی بەڵگەنامەیی دروست ببێ کە زیاتر بابەتیانە بێ کارکردن تیایدا و مۆرکێکی نیشتیمانی و نەتەوەی پیوە دیار مۆرکێکی زۆر باشە بۆ هیوایان بتوان لە ئایندا کاری لەسەر کەندکتۆریان هەر پەیامێکی ترت ماوە فەرمن زۆر سپاس بۆ ئێوە هیوای کاتێکی خۆر بۆ من زۆر خۆشحاڵ بووین لەم بەشەی پرۆگرام دکتۆر ئامانج حەسەن مامۆستای زانکۆمان لەگەڵ بوو کە قسە و باس و گفتوگۆ بوو لەسەر یەکەمین کۆنفرانسی نێودەوڵەتی مێژووی کورد لە وێنەی دەستنووس و بەڵگەنامەکاندا دکتۆر دووبارە بەخێر بێ سپاس زۆر سپاس بۆ ئێوە